کتابی چراکانی نیشتیمان کتابێکە کە من 6 ساڵە لە هەوڵی کۆکردنەوەی زانیاریم لەسەر ئەو کەسایەتیە کلتوری و هونەریانەی کە خزمەتیان بە بواری ڕۆشنبیری و هونەر کردووە. ئەم کتێبە 354 کەسایەتی ڕۆشنبیری و هونەری لەخۆ گرتووە. باز لە ژیان و بەرهەمەکانیان ئەکەوە چ خزمەتێکیان بە بواری ڕووناکبیری کردووە. کتێبەکە کتێبێکی گەورەیە 1960 لاپەڕەیە. دەستخۆشی لە هەموو ئەو بەڕێزانە دەکەین و ئەو بەڕێزانە دەکەم کە لە بواری نووسین و چاپکردنی کتێب و وەرگێڕاندا دەورێکیان هەیە کە ڕێگە ڕۆشنکەرەوەن بۆ نەوەکانی داهاتوو بۆ گەلی کورد ئێستا و لەم سەردەمەدا. ئەبێ مێژووی ئێمە لە زانکۆکانە تەدریس بکرێت کە ئەمەشێکی لە هەڵەکانی ئیمڕۆژی ئێمەیە کە شتێکە لە دەستور کارمانە نەبێت ئەوەیە کە ئێمە نەگەڕاوێتەوە بۆ مێژوو خۆمان، یانێ ناسنامەی خۆمان نازانین، ناناسین و کارمان بۆ ئەوە نەکردووە کە خۆمان بە خۆمان بناسێنین، چون لە پێشە ئێمە هەمیشە ئەو کردەوەمان بە تەبیعی هەبوو، بەڵام ئێستا بە هۆی نەبوونی تەجروبە لەو کردەوەش بە دوورین. بەڕاستی یەکێ لە لایەنە گرنگەکانی ئەم جۆرە پرۆژانە پەیوەستبوونێتی بە برین دروستکردنی یا بنیادنانی شوناسی کوردییەوە، چونکە دوجار ئەوانی شوناسی کوردی ئەگەر ئێمە ئەو شوناسە بگەڕێنینەوە بۆ پرۆژەی کەلتوری ئەوە کێن ئەوانی کە ئەو پرۆژیان بنیادناوە